زانیاریەکانی ڕۆژ لە کەرکووک چین ڕەوشی کەشوهەوا چۆنە؟ ماشەڵا تەموو مژەکەی چڕاگەر نزینە ویتە لە کامێرەکە ڕەنگە نمناسیتایەتەوە. باشوان ڕۆبیانی بینەرانی ئازیسی کێنێنیش باش بەڵێ ئەوە نزیکەی نیو کاتژمێرە بێ تەموو خومارێکی زۆر دابەزی تەوانەمە لەژێر کاریگەری هەوایەکی سارد یا خۆ نزمبوونەوەی پلی گەرمی بۆ نزیکی دە پلەی سەدی کە بۆ کەرکووک پلەیەکی نزمە لەبەرەوەی شوێنێکی گەرمیانە یعنی بەو پێەیە بێ لە لای ئێوە لە سلێمانی و لە شارەکانی تر بە زەمان بەفرە بارێ تەوان خەڵکی ئێرەشەر چاوەڕی ئەوەیە بۆی کە بەفرلانی کەم لە کوردستان ببارێ بۆی بچن بۆ بینینی بەفر و بۆ باڵێن بەسەربردنی چەند کاتێکی خۆش لە ناو بەفری ناوچە شاخاوەکانی کوردستانە. ئەمێ باسی ئەوە بکەم لە چوارچێوی ئامادەکارییانی کە بۆ بۆنەکان دەکرێت تەوان لە هەموو بۆنەیەکدا لێرە زۆرتر تەرکیز دەخرێتە سەر دۆخی ئەمنی لە ئێستاە بە بڕێری لیژنەی ئەمنی با بڵێن پلانی ئەمنی دانراوە شەوی ڕابردوو ئەو پلانەکە و تەواری جێبەجێکردنەوە کە لە ناو شاری کەرکووک لە سەنتەری پارێزگاکە لە زۆربەی گەڕەک و شوێن و شەقامەکان هێزەکانی دژەتیرۆری عراقی کە بەرپرسیارەتی ئەمنێتی کەرکووک یاخود ناو شاری کەرکووکان لە ئەستۆیە دابەزی بوونە ناو شار و بازگە و سێتەریان دانابوو بۆ هەر کار و بۆ هەر حاڵەتێکی گوماناوی کە لە شارەکەدا ڕوودات خۆشببختانە تام ساتەوەختە هیچ حاڵەتێکی ئەمنی نەخوازرا و ڕووی نەداوە و ئەم پلانە ئەمنیە بەردەوام دەبێت لە ناو شاری کەرکووک دژەتیرۆر و پۆلیسی ناوخۆ با بڵێن بەشدارن تیایدا و جێبەجێ دەکەن تاوەکو دوای سەری ساڵ واتە و ڕۆژ دوای کۆتایاتنی مەراسیمەکان و ئەمەی وەش بڵێم کە ئیدارەی کەرکووک هیچ پلانێکی نییە بۆ ئەنجامدانی هیچ بۆ نە و با بڵێن ئاهەنگێک تایبەت بە سەری ساڵ و بەڕێوەچوونی بەراسیمی سەری ساڵ ئەوەی کە هەیە هاوڵاتیان یاخود خاون بەرژەوندەکان و لە بازار ڕاگەر هەندێک شوێنەکانیان ڕازانەوەتەوە و تا ئێساش بەڕسمی هیچ ئاهەنگ و با بڵێن چالاچییەک بە بۆنەی سەری ساڵەوە ڕانەگەیەنراوە. بەڵێ ئارام جەمال پەیامنێری کێنێن لە کەرکووکەوە لەگەڵمان بووی.